عەلەیکە سەلام. سەرچاو، چۆنی کاکە؟ بەخێر بێ. باشی قوربان؟ سوتفە بووە شتەکە. وەڵا قوربانی نەکەم. نایکا. نایکا. من ناوم کامیل کەریمە، دانیشتوی شاری هەڵەبجەم، هەر لە هەڵەبجە لە دایک بووم. تەقریبەن خولیایەکی مناڵیم هەبووە هەر لەگەڵ ئەم ئیشە، هەر بە مناڵی حەزم لێی هەبووە. ئیتر تەقریبەن لە ساڵی 80کانەوە یەکەم جار کە سەعاتی ئەلکترۆنی داهات، لە سەعاتی ئەلکترۆنیەوە من خۆم فێری ئیشی ئەلکترۆنی کرد، سەعاتمە کردەوە ئەم بەستەوەی ڕەفیق و برادەرەوانە. ئیتر ئەوەی کە سەعاتی خراپە بۆیان بیوە بۆ ئەو چاکێکە، شەو لە ماڵەوە چاکمە کرد بۆی بەیانی بۆمە هێنایەوە. تر کە هاتینەوە بۆ ئێرە دوای 91، لە 91 هاتوومەتەوە، من لێرە دوکانم هەبوو ناو بازاڕی هەڵەبجە، دەڕابەی پێوە نەبوو، مێزێکم هەبوو لە لای بەردەم بازاڕی شنەرویا، مێزەکەم دانا، ئەشیاکانم هێنا بە ڕۆژا و بە شەوا لەگەڵ خۆمام کردە عەلاگێک و ئەم بردۆ بۆ ماڵەوە. هەر شتێکیش هەبوایە ئیتر شەو لە ماڵەوە چاکمە کرد و بەیانیم هێنایەوە. تر تا وای لێ وردە وردە کارەبا کرایەوە، ئەوەی 2 سەعات کارەبا هەبوو، دوایی دوو مۆلیدەی گەورەیان هێنا لای سارا دایان نا، منیش دوکانێکم دانا و کردم بە دوکانی سەعاتچێتی و مەعرەزێکم دانا، مەعرەزی سەعات و بابەتی سەعات و زنجیر و حاسیبە و ئەو شتانە. تریشی سەعات نەما و کەوتینە چاککردنی ئەم گڵۆپ و بابەتی شەحن و ئەو شتانە هەتاوەکو ئێستا بەردەوامین و تر کاتی خۆشی جەماعەتی پیشەوەران هاتن لێرە پرسیاریان لێ کردین کاکە ئێوە ئیشتان چیە؟ وتم وەڵا خەریکی ئاوا بابەتی شەحن و ئەوانین. کاکە وتمان عەرزێکمان بنێ لەم مەنتیقە سەناعەیە کە دروست ئەکرێ. وتیان پیشەکەی ئێوە ئەوە نییە عەرزتان بینێ. ئێساکیش زۆریان بۆ هێناوین ئەڵێن ئەبێ هەوێی پیشەوەری دەربێن. وەڵای زیاتر من لە ئیشی کارەباییە، شەحن و ئەو شتانەیە، ئەوەی بابەتی شەحن بابەتی کارەبایی ئەوانەیە، هەر شتێک بێ بە کارەبا و بە شەحن ئیشکا چاکیەکەین. تەجیل و ڕادیۆ ئێستا میمۆریەکی ئەوە نا، هەرچی بابەتی تەجیل و ڕادیۆ هەیە تێ ئەتی بخەرە مۆبایلەکە و بە ڤیدیۆوە بە تەسویرەوە بە سەوتەوە بە MP3ەوە بە هەمووی. کێ تەجیل لێیە ئێستا؟ سا باوی تەلەفزیۆنیش نەماوە، خەڵک سەیری تەلەفزیۆن هەر ناکا. تێک هەموو جارێک باس یەکەم دوکانەکەم لە بەردەم ئەویا بوو، بەردەم قەیسەری شنرویا بوو، مێزێکم هەبوو. پیاوێکی ئەو کاتە گەرمیانی لێرە بوون، جەماعەتی کەلار و کەرکوکی و تووس و ئەوانە هەمووی لێرە بوون. لە هەڵەبجە خەڵکێکی زۆر لە ئاوارەکە هات، سەعاتێکی باخەڵی پێ بوو، منیش سەعاتم چاکە کردەوە. وتی ئەزانی ئەم سەعاتە چاکێتەوە؟ وتم بەڵێ. ئاوا تۆزێک یان بە یەک سەعاتی باخەڵی بوو، منیش ئیشم ئەوە بوو، ئیشی سەعاتچێتی بوو. سەعاتم زۆر بە باشی ئەزانی، بە تایبەتی قوڕمیش و ئۆتۆماتیک، ئەلکترۆنی زۆر زۆر ئەوە نەمابوو، خەڵک هەمووی ئۆتۆماتیکی لەدەسا بوو، ئۆریەنت و سیتیزن و سیکۆ و ئەوانە بوو. ئەمیش سەعاتێکی باخەڵی قوڕمیشی هێنا، وتی ئەتوانی ئەم سەعاتەم بۆ چاکەی؟ وتم بەڵێ. وتی ئاخر زۆر خۆشمەوێ، گەر نازانی دەستی لێمەوێ. وتم ئەزانم. یای بە دەستمەوە تۆزێ ئاوام لێ کرد وام لێ کرد، وتی بمەرێ بەخوا نازانی. وتم تۆ ناتەوێ بۆ چاکەم؟ وتی با. وتی ئەگەر چاکم نەکرد؟ وتم چاکم نەکرد یەک سەعاتی ئاوە بە تازەیی بۆ ئەکڕم. وتی بەخوا نازانی چاکی کەی؟ وتم ئەی ئەگەر چاکم کرد؟ وتی هەرچی داوا کەی ئەدەمێ. ئەو کاتە مامۆستا قاهرێکیش هەبوو لە پشت منەوە لە لای کاک سامانی دەلاگەی ئیسا ئالیا دوکانی پێڵاوی هەبوو، خەڵکی کەرکوک بوو، ئەویش لە دوکانی پێڵاوی هەبوو، پێڵاوی فرۆشت. تر داینا و وتم باشە دوای عەسر وەرەوە. دوای عەسر هاتەوە، من ڕۆژم چوم نوێژی عەسرم کرد، ئەویش ڕۆژ نوێژی عەسری کرد. پێش نوێژی عەسر بۆم چاک کرد، چاکم کرد و قورمیشم کرد و دامنا و لە ناو نێکی بچووکا بوو، مێزێکا بوو، لە مێزەکە ئیشێ کرد. هاتەوە وتی ئا خۆ ئیشەکە. وتم ئەی ئیشەکە، ئەی من نەموو چاکێکم. وتی ئاخر ئیش حسێب نیە، شەردەوەیە درۆنەکە. تر تۆزێ خەریک بوو لە ئەوەڵەوە عاجز بین. دوایی وتی، وتم تاوەکو هەفتەیەکی پێش ئەگەر 2 دەقە 3 دەقە پێش و دوا بکە، ئاعتیادی سەعاتی قوڕمیش 2 دەقە و 3 دەقە یا پێشەکەو یا دواکەو، هەفتانە 5 دەقەی هێنایە دواوە. وتی خۆم هەر لە شەریکە کڕیومە هەفتەی پێنج دەقەی بەمە دواوە پێشەکەوێت. ئێ وتم ئەگەر لەوە زیاتر هەچ عەیبێکی هەبوو عایدی منە من دانەیەکی تازە بۆ ئەکڕم. ئیتر وتی ئەی حەقەکەی چەند ئەکا؟ وتم حەقەکەی وەڵا ئەوەنەیە کاکە خۆت وت و هەرچی داواکەی ئەدەمێ. وتی ئەی ساڵی چەند؟ وتم وەڵا من ئەڵێم هیچ ناکا بڕۆ خوا حافیزی بێ. ئیتر ئەو مامۆستا قارە دەوام وتی وەڵا حەقە هەرچەندێک بڵێ بێتی. وتم وەڵا یەک شتی پێ ئەڵێم. وتی چیم پێ ئەڵێی؟ وتم تۆ لە من گەورەتری بەس یەک نەسیحەت دەکەم ئەگەر شووشەیەکی برد بۆ لای یەکێ جامێکی شووشە یای بە عەرزا بە بەرچاو تۆ شکانی تووڕە مەبە بڵێ ئارەوەڵا شکانی تۆ نازانی بۆ شکانە لەوانەیە ئەو جیازێکی هەبێ لە پشت تۆ لە ژێرەوە ئەو شووشە وردە بکا بە ناو جیازەکە و قاپەکە و بە ساقی بۆ دروست کاتەوە. وتی شەربی ئەمە بیکەم بە گوارەیەک و بیکەمە گوێم. چوومە هەچ دوکانێکەوە هیچ قسە نەکەم و پێشی قسەکردنی نەکەوم.